عەقیدەی جەنابت چییە؟ عەقیدەی من قورئان و سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم بە تێگەیشتنی ئەصحابی محمد صلی اللە علیە وسلم اقتدا بەو ئایەتەی خوای میهرەبان کە فەرمێ والسابقون الاولون من المهاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللە عنهم ئەوەی شوێن ئەنسار و مهاجرین ئەکەوێ خوا لەوانە خۆشە بێ. خوا لەوانە ڕازیە. عەقیدەی من عەقیدەی ئەو ئیمامە گەورانەی ئیسلامە، ئیمام ئەبا حەنیفەیە و مالیکە و شافعی و ئیمام ئەحمەدە کە ئەوانە قوتابی ئەسحابی محەممەدن، ئەوانە قەواعیدیان بۆ من داناوە کە من بگەڕێمەوە سەر تێگەیشتی ئەسحابی محەممەد. ئەسحابی محەممەد بۆ ئەکەی بە پێوەر؟ لەبەر ئەوەی خوای میهرەبان ئەفەرموێ، ومن یشاقق الرسول من بعد ما تبین له الهدی ویتبع غیر سبیل المومنین نولیه ما تولی ونصلیه جهنم، ئەو کەسەی لە پێغەمبەر لابدات و هەروەها موخالەفەی ڕێبازی ئیمانداران بکات، کامە ئیماندار؟ کێ بوو ئیمان بە پێغەمبەر هێنا؟ ئەسحابی محمد صلی اللە علیە وسلم. جا بۆیە لای ئێمە قورئان و سوننەت بە تێگەیشتی یاوەرانی پێغەمبەر، ئەو ئیمامانەی کە باسیان ئەکەین خوار مەزهەبەکە، ئەمانەش. ئەوە عەقیدەی منە هەر کەسێ تۆزقاڵێک بزانێ من لەوانە لام داوە قل هاتو برهانکم ئەو دەلیلەکە بێنە. کەن لەسەر ئەو عەقیدەیە چیان ئەوان عەقیدەیان چیە؟ وەڵاهی ئەبێ بۆ خۆیان بۆ خۆیان بۆ خۆیان بڵێن بڵێ عەقیدەی ئێوە چیە کاکە ئەوە کوڕی پاک ئەڵێ عەقیدەی من ئەوەیە تەحەداشەکەم من ئەگەر لەوانە لام دابێ پێم پیشان بدەن. گوێت لێیە؟ القرون المفضلە. ئەگەر لامان داوە خاڵێکم پێ بڵێن کاکە من طالب العلمم طالب العلمم خاڵێکم پێ بڵێن ئەگەر من لە ڕێبازی سەحابە لا ئەدەم با خۆم ڕاست کەمەوە خێریشتان ئەگاتێ لە من حاڵی.